بە هیوای کاتێکی خۆش لەگەڵ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی لاپەڕە 166. بە پرسیاری ئاراستەکراو دەست پێ دەکەم. بۆ شیکاری ڕاهێنانی سێ تا شەش وێنەکەی بەرامبەر بەکار بهێنە ئەو وێنەیە. پرسیاری سێ، ناو لە دوو گۆشەی سەر بەرامبەر بنێ. دوو گۆشەی سەر بەرامبەر لێرە ئەو گۆشەیە گۆشە 45 و گۆشەکەی دیش ئەویش 45. یان دەتوانم ئەو گۆشەیە 135 ئەوەش 135 سەر بەرامبەرم، بەڵام با جارێ ئەمن ئەو دوو گۆشەیە هەموو گۆشەکانی ئێرە دەبی پیتی هئ لە ناوەڕاست بنووسم، هەموویان نووکی گۆشەکەیان هئ لە هئە لە پیتی هئ، کەواتە ئەمن لۆ هەردوو گۆشەکەی سەر بەرامبەر پیتی هئ لە ناوەندێ دەنووسم، یەک لە گۆشەکان ب ه ج، کەواتە ب و ج لەو لا و لەو لای دەنووسم بە کەیفی خۆم، ئەگەر بمەوێ ج ی پێشتر دەنووسم ئەوجا ب، ئەگەر بمەوێش ب پێشتر دەنووسم ئەوجا ج، هێمای گۆشە لە سەرێ، گۆشەکەی دیکە دیسان هئ لە ناوەندەیە لەو لا و لەو لای ئەو دوو پیتەیە ئەو گۆشەیە. کەواتە دەنووسم د و ڕ. دیسان ئەو دوو گۆشەیە ج ه ب د ه ڕ دوو گۆشەی سەر بەرامبەرن. ئەگەر نەمەوێ ئەو دوانە بنووسم دووەکانی دیکە دەنووسم. ئەو دوانە ب ه ڕ و ج ه د ئەو دوانە دەنووسم. پرسیاری ژمارە چوار، ناو لە دوو گۆشەی هاوسێ بنێ، گۆشەی هاوسێ واتە ئەو گۆشانەی لە تەنیشت یەکن. لێرە زۆر گۆشە لە تەنیشت یەکن. گۆشە 45 لە تەنیشت گۆشە 135 ە. گۆشە 135 لە تەنیشت گۆشە 45 ە. گۆشە 45 لە تەنشت گۆشە 135 ە. گۆشە 135 دیسان لە تەنشت گۆشە 45 ە. کەواتە کامەم بوێ ئەوان دەنووسم. ئەمن بۆ وێنە ئەو هێڵەی وەردەگرم، ئەو گۆشە و ئەو گۆشەی ناویان دەنووسم. هەمیشە هەردووکیان هەر نووکی گۆشەکان لە هەئە، کەواتە یەکەکیان دەنووسم. ئەو گۆشەیە یەکەم جار دەنووسم ب ه ج ب و ج ه لە ناوەندێ ئەو گۆشە گۆشەکەی دیکە ج ه د دەتوانم بنووسم ئەوە هەردووکیان هاوسێنە دیسان کەواتە دیسان ه لە ناوەندێ لەولا و لەولای ج و د. ئەوە دەتوانم ئەوها بنووسم یان د ج. وەکو گۆتم هەڵبژاردە گەلەک زۆرە هەموویان ڕاستن. ئەوە هاوسێنە واتە لە تەنیشت یەکن. واتە یەک هێڵیان ئەو هێڵە هاوبەشە لەگەڵ هێڵەک هاوبەشە نوکەکەش هاوبەشە سەری گۆشەکە. ئێستە دێمە لای پرسیاری ژمارە پێنج، ناو لە دوو گۆشەی تەواوکەر بنێ، گۆشەی تەواوکەر واتە کە کۆیان دەکەمەوە 90 دەردەچی. دوو گۆشەی تەواوکەر ئەو گۆشەیە 45، ئەو گۆشەیەش 45، دوو گۆشەی تەواوکەرن. ناویان ئەگەر لێنێم هەردووکیان هئ لە ناوەندێ، یەکەکیان ب ه ج دیسان ئەوی دیکەش ڕ ه د. ئەوە دوو گۆشەی تەواوکەرن چونکە کە کۆیان دەکەمەوە دەبیتە 90. ئەوە لێرە هەڵبژاردەم زۆر نەبوو تەنیا ئەوە ئەو یەک هەڵبژاردەیەم هەبوو. پرسیاری شەش، ناو لە دوو گۆشەی پڕکەر بنێ، گۆشەی پڕکەر واتە کە کۆیان دەکەمەوە دەبێ ببیتە 180. هەمیشە ئەو گۆشەی دەکەویتە سەر هەمان هێڵ، ئەو هێڵە. ئەو هێڵە هێڵی ڕ-ج، ئەو دوو گۆشە کە دەکەویتە سەری تەواوکەرن، ئەو دوو گۆشەش کە دەکەویتە سەری ئەوانیش ببورن پڕکەرن. پڕکەرن واتە کە کۆیان دەکەمەوە دەبتە 180. ئەوجا بە هەوەسی خۆم کامەی هەڵبژێرم هەڵدەبژێرم لەو لەو دوو گۆشانە ئەوە لەگەڵ ئەوە یان ئەوە لەگەڵ ئەوە. ئێستا من ئەو گۆشەی هەڵدەبژێرم لەگەڵ ئەو گۆشەی کە پڕکەری یەکترینە. ناویان لێ دەنێم هەردووکیان بە هئ دەست پێ ناوەندەکەی هئە ئەولا ئەولایەن یەکەکیان ڕ و د ئەوی دیکەشیان د و ج. تێبینی بکە خوێندکاری ژیر هەمیشە یەک دوو پیت هاوبەشە هەمیشە لە گۆشەی پڕکەر، لە گۆشەی هاوسێ، لە گۆشەی تەواوکەر هەمیشە دەبی پیتەک دوو پیت بێجگە لە سەری گۆشەکە کە پیتە پیتەشکەش هاوبەشە. ئەو پیتە لە چێ هاتیە هاوبەشیەکە؟ لەوەی هاتیە کە ئەو هێڵە لە مابەینیان هاوبەشە. تەواو بووین لێرە ئێستا پێوانەی گۆشەی نەزانراو بدۆزەوە ڕوونی بکەوە چۆن وەڵامت بەدەست هێنا لێرە دەبوایە پێمان بڵێن کامە گۆشەکە نەزاندراوە دەبووە ئەوها بۆ وێنە ئەگەر مەبەستیان ئەو گۆشەیە بی دەبا هیچ نەبا ژمارە یەک یان پیتەک نووسرابا گۆشەی ژمارە یەک ببینەوە یان گۆشەی ب ببینەوە یان شتەکی ئاوا نابی ئەوها ئەوەی ڕاستی بی ئەوە زۆر هەڵەیە ئەگەر دەبی ئێستا گریمانەکەی بکەم وا دانێم کە مەبەستیان ئەو گۆشەیە کە نەزاندراوە ئەمن دەزانم کە هەموو گۆشەکە لێرە تا ئێرە ئەو گۆشەیە هەمووی چونکە ئەو هێمایە شینەی دەبینم گۆشەکە هەمووی گۆشەکی وەستاوە واتە 90 پلەیە ئەو گۆشەیە 39ە واتە گۆشەکەی دیکە ئەوەی تەنیشتی تەواوکەریتی دەبی 39 90 39 لێ بڕوا 51 پلەیە 51 پلەیە ئەو گۆشەکەی تەنیشتی ئەو گۆشەیە کە تەواوکەری 39ە. پرسیاری هەشت، هێڵەکی ڕاست و ڕاستم هەیە ئەو گۆشە ئەو گۆشەی لەسەر هێڵەکەیە هەمووی 180 یە ئەمن لەو 180 ی بەشەکی دەزانم چەندە کە 48 ە بەشەکەی دی یەکسەر دەزانم لێرە هەتا ئێرە 180 ی دەینم 48 ی لێ کەم دەکەمەوە دا هەشتی لێ بڕوا دوو حەفت چاری لێ بڕوا سێ 132. 132 پلە. گۆشەی پڕکەرن لە تەنیشتێکن هاوسێشن لە هەمان کات. پرسیاری نۆ، دیسان ئەمن هێڵەکی ڕاست و ڕاستم هەیە. بەشەک لە گۆشە گۆشە ڕاستە گۆشەم هەیە کە تەواوکەری یەکتن. ئەو گۆشەیە تەواو تەواوکەر نا پڕکەری یەکترینە ئەو گۆشەیە لەگەڵ ئەو گۆشەی پڕکەرن واتە ئەگەر کۆیان بکەمەوە دەکاتە 180 پڕکەر ئەگەر لێرە گوتبم تەواوکەر ببورن پڕکەر 180 180 148 لێ بڕوا دەکاتە 32 ئەو گۆشەیە 32 پڕکەرە لەگەڵ گۆشەی 148 بە هەردووکیان دەبی بکاتە 180. ڕاهێنان و شیکاری پرسیارەکان پرسیاری ئازاد پرسیاری ژمارە 10 ناو لە دوو گۆشەی هاوسێی ئەو گۆشەیەی بنێ ب ه ج لێرەش هەموو گۆشەکان پیتی هئ دەبی لە ناوەندێ بی هەموو گۆشەکان سەرەکەیان نوکەکەیان لە خاڵی هئە. ب ه ج کامە گۆشەیە؟ ئەو گۆشەیە ب ه ج ئەو گۆشەیە. کامە گۆشە سەر بەرامبەرە کامە گۆشە ناو لە دوو گۆشەی هاوسێ واتە دوو گۆشەی تەنیشت ئەو گۆشەیەی یەکەکیان یەکەکیان ئەو گۆشەیە. ئەو گۆشەیە کە هاوسێی هاوسێتی گۆشەی چییە ئەوە ب ه ر هە ئەکەی دەنووسم ب ئەکەش لەو لای و لەو لا دەگەر ئەو گۆشەیە هاوسێی گۆشەی پەنجایە ئەو گۆشەیەش کە ئەویش هەر لە تەنیشتیتی ئەویش هاوسێی گۆشەی پەنجایە ئەو گۆشەیەش کو ناوی دەنێم ج ه د هئ دیسان لە ناوەندەیە ج ەکەش لەولا لەولایتی لەگەڵ د ەکەی هێمای گۆشەش لەسەر دادەنێم. بێگومان گۆشەی دیش هەیە بەڵام لێرە کاتی نییە هەموویان بنووسم تەنیا نووسرایە دووی بنووسە ئەمنیش دووی دەنووسم. ناو لە لە گۆشەی سەر بەرامبەری بهج بنێ، دیسان بهج ئەو گۆشەیە، گۆشە کێ سەر بەرامبەریتی، سەر بەرامبەر واتە هەمان لە سەر بەرامبەر کو دەزانم ئەو هێڵەی درێژ دەکەمەوە ئەو هێڵەش درێژ دەکەمەوە ئەو گۆشەی دەکەویتە مابەینیان سەر بەرامبەرە لەگەڵ ئەو گۆشەیەی لێرە زۆر بە ئاسانیش دەزانم چونکە هەردووکیان پەنجانە بەڵام ئەگەر هاتوو نەشنووسرا بە 50 دەبا ئەمن بمزانیبا کە ئەو گۆشەیە سەر بەرامبەرە بەو گۆشەی کە لێرە نووسرایە ب ه ج. ناوی ئەو گۆشەیە کوو دەنێم ه لە ناوەندەیە لێرە پیتی ئو و پیتی د یش لەولا لەولای. ئەوە سەر بەرامبەرە لەگەڵ ئەو گۆشەی کە لێرە نووسرایە. ئەوەی ڕاستی با دەبوایە زیاتر بنووسرێ ناوی گۆشەکان ئەوها بە سێ پیت نەنووسرێ زۆر زۆر ناخۆشە ئەوەی ڕاستی بی زەحمەتە سەد گۆشەی هەمویان بە سێ پیت بڵێ دەکاتە دەکاتە سەد جاران سێ 300 پیت هەموو ڕۆژێ دەبوایە بە شێوەی ژمارە باشترە گۆشەی ژمارە یەک و ژمارە دوو ژمارە سێ یان بە یەک بە یەک گۆشەی ب ئەوها بە یەک پیت زۆر ناخۆشە ئەوەی ڕاستی بی. ئێستا ناو لە گۆشەی تەواوکەر لەگەڵ ئەو گۆشەیە بهج تەواوکەر تەواوکەر واتە لەگەڵ چ گۆشەک کۆی بکەمەوە دەکاتە 90 چونکە ئەوە پەنجایە دەبی بگەڕێم لە ژمارە 40 کامە گۆشە ژمارە چلە ئەو گۆشە ژمارە چلە کەواتە ئەو گۆشە ناوی چییە؟ بێگومان هئ لە ناوەندەیە لەولا لەولای ڕ و ئەو گۆشەیە گۆشەی ڕ ه و تەواوکەرە لەگەڵ گۆشەی ئەو گۆشەی لێرانە چونکە بە هەردووکیان دەبنە 90. ئێستا ناو لە دوو گۆشەی پڕکەر لەگەڵ ج ه د بنێ ج ه د کامەیە؟ ج ه د ئەو گۆشە دوو گۆشەی پڕکەر ئەمن ئەو هێڵەی دوور و درێژ دەکەمەوە ئەو هێڵە ئەو هێڵە سۆرەی ئێرە ئەوها گۆشەی ئەو گۆشەیە هەمووی 180 ئەمن ئەو گۆشەی دەزانم 130 کە واتە ئەو گۆشەی پەنجایە گۆشەکی پڕ کەرە چونکە 50 و 130 دەبیتە 180 ناوی کو لێ دەنێم لەو گۆشەی بێگومان هە ئەکە هەیە ب و ج ئیش لەولا لەولای ب ئۆ ب و ج و دوای ئەوە ئەوە یەکەکیان ئەوی دیکەیان کامەیە ئەوە یەکەکیان ئەوی دیکەیان دیسان هەمان گۆشە ئەو گۆشەی تەنشتی دیسان پڕکەرە ئەوەش پەنجایە ناوی کو لێ دەنێم هە ئەکەی دەنووسم بێگومان و و د لەولا لەولای ئەوەش دیسان پڕکەرە لەگەڵ ئەو گۆشەی ئێرانە. چونکە دەکەوتە سەر هەمان هێڵ ئەو دوو گۆشەیە پڕکەرن ئەو گۆشە و ئەو گۆشە. پێوانەی گۆشەی نەزانراو بدۆزەوە ڕوونی بکەوە چۆن وەڵامت بەدەستێنا لێرە هەروەتر پرسیاری چاردە نەنووسرایە کامە گۆشەی نەزانراو بەڵام ئەمن ئەو ئەو گۆشەیە نەوەدە ئەوهای تێدەگەم ئێرە ئەگەر سی بی ئێرانە هەتا ئێرە شەستە 60 پلەیە چونکە بە هەردووکیان تەواوکەری یەکدینە ئەگەر مەبەستیان ئەو گۆشەیە بی کە نەزاندراوە لێرە تا ئێرە ئەو گۆشەیە شەستە ئێرەش سیە 90 کو زانیم هەمووی نەوەدە چونکە ئەو هێمایەی دەبینم لێرە هێمای ئەو چوار گۆشە گچکەیە. پرسیاری 15 دیسان ئەو گۆشەیە وەستاوە نەوەدە، ئەگەر بەشەکی 72 بی بەشەکەی دیکەی 90 72ی لێ بڕوا دەکات چەند؟ 10 دووی لێ بڕوا هەشت، هەشتێکی لێ هەفتی لێ بڕوا یەک، ئەو گۆشەیە هەژدەیە، 18 پلەیە، نەزانراوەکە 18 پلەیە. لێرە دیسان ئەو هێمای دەبینم نەوەدە، ئەو گۆشەیە شەست و چارە، 90 64ی لێ بڕوا بزانم ئەو گۆشەی ئەو گۆشە کەسکە چەندە. 90 کەمی بکەمەوە لە 64ی لێ دەرکەم، 10 چاری لێ بڕوا شەش، هەشت شەشی لێ بڕوا دوو، کەواتە 26 پلەیە. ئەو گۆشەی ئێرانە 26 پلەیە، پلە دەبی بنووسین ئەوها. ئەو گۆشەی ئێرەش کە نەزانراوە ئەویش نەوەدە، لەبەر چ؟ چونکە دەکەویتە سەر هەمان ئەو هێڵە، یەکەکیان 90 بی ئەوی دیشیان نەوەدە، چونکە گۆشەی پڕکەرن دەکەنە 180، 90 و 90یش دەکاتە 180، کەواتە ئەوە 90 ئەوەش 26. پرسیاری 17 ئەو هێڵە ڕاستەم هەیە، واتە ئەوە گۆشەکی ڕاستە، هەمووی 180یە، بەشەکی گچکەی 49یە، ئەدی بەشەکەی دی 180 49ی لێ بڕوا، 180 49ی لێ بڕوا، ئەگەر 180 50ی لێ بڕوا دەکاتە 130، ئەدی ئەگەر 49ی لێ بڕوا 131 پلەیە، لێرە هەتا ئێرە 131 پلە، لێرە هەتا ئێرە، واتە ئەو گۆشەیە 131. گەیشتمە چێندەر 18. ئەو گۆشەیە ئەگەر 145 بی ئەوەی بەرامبەریشی سەر بەرامبەر ئەویش 145ە. ئەگەر ئەو گۆشەیە 145 بی تەواو پڕکەرە لەگەڵ ئەو گۆشەی، واتە ئەو گۆشەیە ئەو گۆشەیە هەردووکیان پڕکەرن دەکەونە سەر هەمان هێڵ. ئەو هێڵە ئەگەرە من ئەو گۆشەم زانی ئەوەش دەزانم 180 145ی لێ بڕوا، 145ی لێ بڕوا، 10 پێنجی لێ بڕوا پێنج، هەفتیش چاری لێ بڕوا دەکاتە سێ، کەواتە 145 35، ئەو لایەش هەر 35ە چونکە سەر بەرامبەرن، ئەو ئێرانە هەتا ئێرانەش 145ە. هەمووی هەمووشی کۆ بکەمەوە یەک خولە، واتە 380یە، چونکە نیوەی ببورن ئەوە 180 ئەوەش 180، 180 و 180 دەکات 360، هەموویان دەبی 360 بن. ئەوە 35 ئەوە 35 ئەوە 145 ئەوە 145 دەکاتە 360. لێرە زۆر ئاسانە، ئەگەر ئەو هێڵە هێڵەکی ڕاستە، ئەو گۆشەی لێرەیە ڕاستە گۆشەیە، واتە 180یە، ئەگەر ئەو لایە 90 بی ئەو لایەش بێگومان نەوەدە، ئەگەر ئێرە 90 بی ئەوەش بێگومان نەوەدە، ئەگەر ئەو 90 بی ئەوەش هەر نەوەدە. چار نەوەدم هەیە دیسان دەکاتە 360، کەواتە 90 90 90 و 90. بنووسە سەربەرامبەرن، هاوسێن، تەواوکەرن یا پڕکەرن یان هەر شتێکی دیکە. لێرە ئەو وێنەیەم هەیە دەنووسم بزانم گۆشەکان، لێرە هەموو گۆشەکان نوکەکەیان خاڵی ب، کەواتە خاڵی ب دەبی هەمیشە لە ناوەندێ بی. گەر تەمەشاکەین ب ب ب ب م ب ل م ب ل ئەو گۆشەیە کە 65ە، ئەو گۆشەیە لەگەڵ گۆشەی کبل کبم کبم ئەو گۆشەیە تەنشتی ئەوە، ئەو دوو گۆشە هەم هاوسێنە هەم تەواوکەرن، چونکە هەردووکیان بەیەکەوە دەکەنە. دەکەنە 90، بەڵام لێرە هاوسێن هاوسێش هەبوو، هاوسێن تەواوکەر باشترە، دەڵێن تەواوکەرن هاوسێنە، هاوسێنە تەواوکەرن. پرسیاری 22 م ب ل م ب ل دیسان ک ب م ک ب م ئەمن ئەوەم خیندەوە ئێستا ک ب م دیارە ئەوەم خوێندیتەوە هاوسێنە و تەواوکەرن ئەدی ئێرە ک ب م ن ب ر ک ب م ن ب ر ن ب ر تەماشایان دەکەین هەردووکیان 25ن کەواتە سەر بەرامبەرن، بەڵام ئەگەر 25 یش نەبا ئەمن یەکسەر دەبا ئەو هێڵەم ئەوها دروست کردبا لەگەڵ ئەو هێڵەی دوو هێڵی یەکتر بڕ ئەو گۆشە و ئەو گۆشە سەر بەرامبەرن وەکو یەکن ئەو گۆشە و ئەو گۆشەش سەر بەرامبەرن وەکو یەکن کەواتە سەر بەرامبەرن. ئێستا دێمە لای 21 ببورن کە ئەمن بە 22 دەستم پێ کرد. 21 نبر نبر ئەو گۆشە و کبر کبر ئەو گۆشە لەگەڵ ئەو گۆشەی ئەوانە هاوسێنە یەکەم شت چونکە ئەوهایە هاوسێنە و پڕکەرن ئەو دوو گۆشەیە چونکە ئەوە لە مابەینیان هەیە و هەردووکیان ئەگە کۆیان کەمەوە چونکە لەسەر یەک هێڵن پێی ناوێ ئەگەر نەشم زانیبا چەندن گۆشەکان یەکسەر دەبا بمزانیبا ئەو گۆشەیە و ئەو گۆشەیە بەیەکەوە دەکەنە 180، بەڵام لێرە دەتوانم 155 و 25 یش کۆ بکەمەوە، پێنج و پێنج دە، پێنج و دوو حەفت، یەکیش هەشت، 180نە، کەواتە ئەو دوو گۆشە پڕکەرن و هاوسێن هەمان لە هەمان کات. نبل نبل ئەو گۆشەیە و کبل و کبل ئەو گۆشەیە ئەو گۆشەش دیسان هاوسێنە تەواوکەرن پڕکەرن و هاوسێنە. چونکە لۆ پڕکەرن چونکە دەکەونە سەر ئەو هێڵەی یەکەکیان نەوەدە ئەوی دیکەشیان هەر نەوەدە ئەوەش هەر نەوەدە ئەو گۆشەیە ئەوەش هەر نەوەدە پڕکەرن هاوسێنە. خوێندکاری ژیر لێرە هاتمە کۆتایی ئەو لاپەڕەیە هیوادارم چاوپۆشی بکەن ئەگەر هەڵەک شتەکم کردبی و ئەگەر بتانەوێ بینوسن لە کۆمێنت یان ڕاستی کەنەوە چونکە زۆر جار زۆر زەحمەتە وانەکەی هەموو دووبارە کەمەوە لەبەر هەڵەکە ڕەنگە دیار بی و ئاسان بی کە هەڵەکە لەبەر چ کرایە وەکو گۆتم زۆر جاریش کە نووسین و بیرکردنەوە و قسەکردن زۆر ئاسان نییە بەداخەوە ئەوهایە هەتاوانەی داهاتوو هەر بژین.